یەکەم کەنارە بێ لۆ ئێرانە کە قسە بە زەرەری ئێمەوە دڵتەنگ بن و بێن بۆ ئێرانە عاتیت نەلای من. جیا لە حەوزی ماسی و زەرەرمەندبوونی هاوڵاتیان و بەخێوکەرانی ماسی، چەندیش چەندین ڕەزیش لە سنووری قەزای تەقتەق و دەوروبەری زەرەرمەند بوونە بەهۆی لافاوەکەی ئێوارەی سێشەمەوە. ئەمە نمونە یەکێک لەو ڕەزانەیە کە لێرە باخ یاخود ڕەزی هەنجیرە من دەمێت مام ڕەوف خاوەنی ڕەزەکە وەربگرم مام ڕەوف سپاس دەکەم چۆنی ماندوو نەبی باشی یاخوا بەخێر بێن یاخوا سەلامەت بی بەخێر بن سەرچاو وەڵا یەکەم کە یەکەم کەنارە بێ لۆ ئێرانە کە قسە بە زەرەری ئێمەوە دڵتەنگ بن و بێن بۆ ئێرانە عاتیت نەلای من سپاس دەکەم بەرێ دەمەوێت بزانم زەرەری ئێوە چییە چەندەم جاریشە تووشی ئەو جۆرە لافاوە دەبنەوە وەڵای من وەکو زەرەر ئەوە ڕەز و باخەکەمە ئەوە هەتا نیوە قەدی ئاوە ئەوە ئەوەتانی ئیدارە و ژیانمان لەسەر ئەو ڕەز و باخە بۆ هەنارە و هەنجیرە و قەیسیە و ئیدارە و ژیانمان لەسەر و زەرەکەی نازانم ئەگە ئیشی کە ئەوە بە چوار سال بە پێ ساڵ جا بۆم بەرهەم دێتەوە وەک ئێستا ئەگە وەک ئێستا بە پێ ساڵ ئەوە چوارم بە چوار ساڵ جاوم پێگەیاندووە ئەو ڕزا بە چوار ساڵ پێنجەم سارە جا لێم فرۆشتووە ئەم ساڵ ئەوە پێنجەم سار ئەم سار لێم فرۆشتووە چوار ساریان بەس مەسرفم لێ کردووە ئەگە ئیشک بێ چکە لە 2019 وشک بوو لە زین 2019 یشتی کرد وەچ وەچ بە بنیەوە کرد یشتی کرد لە 20 چەندمەوە لە 20 چەندمەوە ئەم سار بەرهەمم لێ فرۆشت بوو ئەم ئەم هاویناویش ئەم پایزە لێم فرۆشت ئێستا ئەوە وەزعەکەی و نازانین ئەگە یشتیکە وەڵا دیسا ڕەنج بە خەساری وەک 2009 پێ ساڵی کرد پێویستە تاوەکو خۆی چوار سال بە چوار سال لە پێنجە دە پێگا لە کنێمە لێرە باشە بابەتی هاتنی لافاو ئێوە نازانن کە ساڵانە کێشێواتان بۆ دروست دەبێت حەزەری خۆتان کردو لەو بابەتیان بۆچی لێرە یاخود نزیکی زەیەکەی چیە بابەتەکە ئەخر ڕاستە نزیک زەیەکەین بۆ ئەوە بەس حەزەر نازانین کە باران گوتیان بە هەفتەیەک پێشەوە پێمانرن چ لە دارکەم چ لە هەنجیرکەم هەرە قندرە بیبەمەوە ماڵێ نەنا مەبەستم ئەوەیە دەتوانن لە شوێنی دیکە بیکەن یان ئێرە زەوی خۆتانە ئەمن زەوی خۆمە ئەوهی باو باپیرمە زەوی ئەدی زەوی باو باپیرمە زەوی دیکەم نییە لە دوور و لە گرد و تەلان نیمە باشە جیا لەو باخە لاخود لەو ڕۆزە لە حەوزی ماسیت هەبوو یان نەتبووە من حەوزی ماسیم نەبوو بەس هەندێک کەم ئەرتەیە داوت بە کوڕەکان مندارەکانم لەبەرە بێ ئیشوکارن داوت مێ بە بەلاش داوت مێ پێ پێی بژێن بەس تەنها ئەو هەنجیرە بەدەست خۆمەوەیە و ئیدارەم لەسەر ئەو هەنجیرە و ئەوە منداڵەکانت حەوزی ماسیان لێ بە تێکەڵ بەلافاو بۆ زەرەریان ئارە والله ئارە والله ئەوە بەس دەمەکەی کە بە تەشی هاتین بە تەشی هاتین وێران بوو گوتم ئەوە هی کوڕەکانمە ئەوە بوو ئەی چۆن زەرەریان لێ نەکەوتێ بەرە والله ئەوەیشیان دێگوت یەکیان دێگوت 1500 ماسیم تێکردیا 14 14 تەن ئەرفم داوەتێ پارەی ئەرفەکە نەداوەتێ هەفتەیەک پێشەوە بەخوای خاوەن ئەرفەکە خزمی خۆمانە دێگۆ پارەکەم بۆ حاضر کە بای 12 ملیۆن دینار ئارێ والله زۆر باشە مام ڕۆف دەست خۆش ئەوە هەر ئەوە هەر ئەرفەکە ئەی گازی کردە بۆ مۆلیدا مۆلیدەی شکاوە حرەسی دوانزە مانجی کردووە لە دیاری بۆ خۆی ئەوجا ئەی گا ئەوە دەرمان پارەی دەرمانی نەداوە هی دەرمان ئەو هەموو دەرمانەی کردووە لەوا لە کن دەرمان فرۆشەکانی تەختەق ئەوە هەموو خزم و برادەریشن بەس خوا دەبێ بیان دێنێ باشە پرسیارێکی دیکە ئەو ئەو دارانەی لە نێو ئەو ڕەزەدان چەند کا ینی ئەگەر ئاو چەند لێرە بمێنێتەوە کێشە نییە و ئافەریم ئاو ئەو ئاوەی وا دەیبینن لەنا ئەو ڕەزەیە مانگەک لەسەر ئەو ڕەگە بمینیش بنی لەسەر ڕەگەکەی بمینێتەوە هیچ شتێکە ئەو بۆ هەنجیر بەس بۆ هەنجیر و قەیسی هەر مانگەکشی نایە پازدە ڕۆژ لەسەری دە ڕۆژ لەسەری بنێتەوە شتێکە قەیسی بە هەر شێوەیەک بێت تا پازدە ڕۆژ 20 ڕۆژی ئاوە لێرە لا ئەگەر لێرە لا نەس ئاوەکە بەری نەدا ئەو هەنجیرە وەک 2019 یش کەبێ چکە 2019 45 ڕۆژ ئاو لەسەری بوو وەڵا 50 50 ڕۆژ ئاو لەسەری بوو لەسەر ئەو ڕەگە ئا بەس ئێستا نازانن ئەگە هەر دە ڕۆژێک بێ احتیمالە شک نەبێ بەس لە دە ڕۆژ ڕەت بێ لە بگاتە مانجێک وەڵا یەک برچی نامنێ مشکە زۆر باشە مام ڕۆ خوای گەورە زەرەکەمان سپاس دەکەم خوای گەورە بۆ تەعویز بکاتەوە ئەمە قسەی ئەو خاوەن ڕەزەیەکە و باز لەوە دەکاتن ئەمە دووەم جارە تووشی و حاڵەتە دەبێت و لە ساڵی 2019 بۆ هاتنی لافاو بامان شێوە باخ و ڕەزەکەی تێکەڵ بە لافاو بۆ بۆی ئەوەی کە ئاو بۆی ئاو کە زۆر لە نێو ڕەزەکەی ماوتەوە ئیدی بنەکانی لێ تێکچون و دووبارە چاندێتەوە چوار ساڵە خەریکی ئەو بنانجیرانە بۆ تاوەکو گەیشتۆتەوە ئەو ئاستەی ئێستا و ئەم ساڵ دەڵێت یەکەم جارە لە دوای پێ ساڵ بەرهەمم لێ فرۆشتۆ بەڵام ئەمە دیسان لافاو هاتۆتە نێو ڕزەکەی و جا چاوەڕێوە دەکات ئاخۆ بە دە ڕۆژی دیکە نێو باخ و ڕزەکەی شک دەبێتەوە بۆی جارێکی دیکە سوود لە بەرهەمەکانی ببینێت و ئیدی زەرەر نەکات.